من لە کۆلێژی پەروەردە زمانی ئینگلیزی ئێوارەن وەرگیراوم. بەڵێ. بەهۆی ئەوەی کە من ناتوانم بەسەر پەیجە و قادرمە و ئەوانە بکەوم تەقلید بیم وڵاهی فەقەراتی پشتم شکاوە دو ساڵ و نیو پێش ئێستا بەربوونەوەم هەیە بەهۆی ئەوەوە ناتوانم سەر پەیجە و قادرمە بکەوم چەندجار داوام کردووە ئەگەر بۆم بێن نەخواارە هۆڵەکان ئەڵێن وڵا ناکرێت ئێمە هۆڵەکانم وی بینی نەڵەکانی خوێندنی ئەو زانکویەکەوە لە نهۆمی دووەمە ئەڵێن ئێمە ناتوانین هەموو هۆڵەکان بینی نەخوار و بۆ قوتابیەک باشە. لە بینەتی کۆلیژەکە وڵاهی ئێوار نەخێر ناوەڵی مەزاد نیاز ینی ئەگەر بتوانن یان هۆڵەکان بێن نەخواارییان بۆ بێنە بەیانیان ئەگەر بێتە بەیانیان هیچ مشکیلم ناوی بەیانیان چۆن وڵاهی بەیانیان هەموو ینی هەموو هۆڵەکان لە خوارەوە هەر چوار ساڵەکە هیچ مشکیلم بۆ دروست نابێت شتەکەی من کاتیە هەمووی دو ساڵە سێ ساڵی ترە ینی چاکە بوو ئێستاوە بەکارهێنیتن بەڵێ بەڵێ ناتوانیت بەبێ گوپال ئێمە پیاڵین گوپالێنەوە چی پیاڵێت؟ ئەو مەشای پیاڵین گوپال باشە ئێوە ناتوانیت بەبێ گوپال بڕێوە نەخێ ناوەڵە هاتو چووکەیت نەخێ ناوەڵە باشە چوتە زانکۆی سەلاحەددین بەڵێ بەڵێ وڵاهی سێ چوار جار چوومەتە لایەن ئەڵێن لە دەسەڵاتی ئێمانیە مقوتابی بگوازینەوە بۆ بەیانیان ئەڵێن لە دەسەڵاتی وەزیرە سێ جار چوومەتە لای وەزیر وەزیر ئەڵێ وڵاهی لە دەسەڵاتی بنانی ئەبێ سەرۆکی زانکۆ بۆت بکە باشە لەدە سەڵاتی سەرۆکی زانکۆیە کە بتوانێت هۆڵەکان هی یەک قۆناغی خوێندنە مەرحەلەیەکە یەک هۆڵە بێنێتە خوارەوە ئەوە ناکە بۆ تۆ ئەڵێ ئێمە ناتوانین هەر چوار ساڵەکە هەموو هۆڵەکان بین نەخوارەوە ئەلێ ساڵێک و دوو ساڵ نییە ئەڵێ بۆ ئێمە ناتوانین ئەڵێم عیلاجێکم لێ بکەن ئەڵێن وڵاهی ئێمە هیچمان لە دەست نایە چی لێ بکەین ئێستا چیەکێت ئەمە چەند ڕۆژە لە خوێندنە ڕوان ئەچیتەوە وڵاهی ناوەڵە من ئەوە 25 ڕۆژە تەقیب مانگێکە هەر بە هەر دەستی دەستیم پێیەکە اسمە لای سەرۆکی زانکۆ ئەڵێ بڕۆ عەمید عەمید ئەڵێ سەرۆک باش داوامیش ناکەیت؟ ناوەڵە هیچ دەوام ناکەم ئەگەر ئەم ساڵە لێ ڕۆیشت وڵاهی ئەگەر ئەو هەبەردەوام بێ لێم ئەڕوات